پیسی کرکوچی کمیسیونی بالای هەڵبژاردنەکان کۆڕێکی فراوانی بۆ هۆشیارکردنەوەی خوێنکارانی زانکۆ و هاندانیان لەبارەی وەرگرتنی کارتی ئەلیکترۆنی ڕێخست. خوێنکارانیش تاکیدیان کردەوە بەشداری لە هەڵبژاردنەکانی داهاتوودا دەکەن و بە ئەرکێکی نیشتیمانیان زانی. بەوتەی بەڕێوەبەری ئۆفیسی کەرکوچی کۆمیسیۆنی هەڵبژاردنەکانیش 316812 کەس سەردانی بنکەکانی تۆماری دەنگدەرانیان کردووە و کارتی ئەلیکترۆنیان وەرگرتووە. بەمەبەستی هۆشیارکردنەوەی خوێنکارانی زانکۆ و هاندانیان بۆ بەشداریکردن لە هەڵبژاردن و گرنگی وەرگرتنی کارتی ئەلیکترۆنی دەنگدەر ئۆفیسی کەرکوچی کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکان لە عێراق کۆڕێکی فراوانی ڕێخست و تێیدا ئامادەکارییەکانی کۆمیسیۆن بۆ هەڵبژاردنی 30 نیسانی 2014 و گرنگی کارتی ئەلیکترۆنی ڕوونکرایەوە. لەم سیمینارەیە باسی گرنگی کارتی ئەلیکترۆنیمان کرد و چۆنیەتی میکانیزمی دابەشکردنی ڕێگای ناوەندەکانی تۆماری دەنگدەرانەوە و هەروەها چۆنێتی پاراستنی ئەم کارتە لە بزربوون و پاکی و نەزاهەتی پرۆسەی هەڵبژاردن چۆنێتی ئەڕوا بڕێوە لە ڕێگای کۆمەڵێک سیستم کەوا کۆمیسیۆن دائێنێ کەوا دڵنیابێ کەوا پرۆسەکە بە پێوەری نێودەوڵەتیەکان بڕێوە چێت. لایخۆیانەوە خوێنکارانی زانکۆ جەختیان لەسەر بەشداریکردن لە هەڵبژاردن کردەوە و بە ئەرکێکی نیشتیمانی وەسفیان کرد. هەروەک داوایان لە سەرجەم هاوڵاتیان کرد کە ڕوو لە ناوەندەکانی تۆماری دەنگدەران بکەن بۆ وەرگرتنەوەی کارتی ئەلیکترۆنی دەنگدەر. بەو پێی هەر هاوڵاتیەک ئەو کارتی پێنەبێت مافی دەنگدانی نییە. هەمووان وەک خوێنکاری زانکۆ ئامادەین بۆ دەنگدان لە ڕۆژی دەنگدانە هەموومان ئیشاڵا ئەڕێین بۆ دەنگدان لەبەرەوەی مافەکانمان بەدەست بێنین بتوانین ئازادی خۆمان بسەلمێنین. من وەکو خوێنکارێکی زانکۆی پەروەردە هیوادارم هەموو کەسە بەرەو سنوقەکانی دەنگدان بچێت چونکە ئەمە مافی هەموو هاوڵاتیەکە کە بەرەو سنوقەکان بڕە، چونکە ئەگە هەر هاوڵاتیەک وڵاتەکەی خۆی خۆش بێت و ڕێزی لێ بگری ئەچێ بەرەو سنوقەکان چونکە ئەمە لە بەرژەوەندی هەموو کەسێکدایە. من وەکو خوێنکارێکی جامعە ئەکید بەشداریەکەم لە ئینتخابات ئەوە حەقی خۆمە، یعنی بتوانم ئەو کەسە هەڵبژێرم کە خزمەتی وڵاتەکەمانەکە. و من وەکو خوێنکارێکی کۆلێژ بەرەوەی وەزانستەپەدەکان هیوادارم بۆ ئەو خەڵکانی کە هێشتا کارتەکانیان وەرنەگرێتەوە کاری دەنگدان بچن بەڕووی و کارتەکانی وەرگرن و دەنگ بدەن، چونکە بەڕاستی لە شاری کەرکووا پێمە زۆر پێویستمان بە دەنگە بە تایبەتی وەک نێتەوەی کوردی ئەمە زۆر پێویستمان پێێتی. هیوادارین هەموو ئەو کێشانی کەیانە بیان دەبیدەنە لاو بەرەو سنوقەکانی دەنگدان بڕۆن. 30 نیسان هاوڵاتیان بە کۆمەڵ بچن بۆ هەڵەکە بۆ بنکەکانی دەنگدان بۆ ئەوەی مەسیری ئەم شارە یاخو مەسیری خۆیان نوێنەرانی هەڵبژاردن کە گزارش لەوان کە لە پەرلەمانی عێراق. من داواکەم لە هاوڵاتیانی شاری کەرکووک بە تایبەتی هاوڵاتیانی کورد بڕۆن بۆ هۆڵی دەنگدان لەبەرەوەی بۆ مافی نەفستێ و کاردی ئەلیکترۆنیش لەگەڵ خۆیان بەرەبەر بێ کاردوێک ناتوانێت دەنگدا هەر کەسێش دەنگدەدا ئەوە زۆری تاثیری هەیە بۆ شاری کەرکووک. لەبەر ئێمە ئەمانەوێت لە ڕێگەی ئەم هەڵبژاردنەوە کەرکووک بگەڕێتەوە بۆ سەر هەرێمی کوردستان. هاتمە تا ئیسفادە لەم کۆمیسیۆنە بکەم و هێوادارم لە هاوڵاتیان ڕۆژی دەنگدان بڕۆ بۆ سنووقی دەنگدان و دەنگ بدەن. بەڕای خوێنکارانی زانکۆ بەشداریکردن لە پرۆسەی هەڵبژاردن یەکێکە لە پایە گرنگەکانی دیموکراسی و هەلێکی گرنگشە بۆ دەستنیشانکردنی نوێنەرانی ڕاستەقینە بۆ ئەوەی لە ڕێگەی ئەوانەوە داکۆچی لە مافی هەمووان بکرێت. لە قۆناغی ئێستاشدا پێویستە لەسەر هاوڵاتیان ڕوو لە ناوەندەکانی تۆماری دەنگدەران بکەن بۆ وەرگرتنەوەی کارتەکانیان. بە پێی دواین ئاماری ئۆفیسی کەرکوچی کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکانش لە گۆی 672000 کارتی ئەلیکترۆنی 316082 کارتی ئەلیکترۆنی دەنگدەر بەسەر هاوڵاتیانە دابەشکراوە. حەسیب حارس، کەناڵی ئاسمانی کەرکووک.